بەواژۆی 26 ئەندامی پەرلەمانی کوردستان یادداشتێک لە بارەی دۆخی زیندانیانی نێوگرتووخانەی چاکسازیەکان درایە دەستەی سەرۆکایەتی پەرلەمان و داوای کۆبوونەوەیەکی تایبەت لەو بارەیەوە دەکەن. بەپێی بەدوادەچوونێکی تایبەتی لیژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان کە بۆ چاکسازیەکانی هەرێم کردوویانە بۆیان دەرکەوتووە کە بەشێک لە سزادراوان نەخۆشی قورسی شێرپەنجەیان هەیە و لە چاکسازیەکاندا قەرەباڵغی زۆر هەیە. پەرلەمانتار بەدرێ سیوەیلی ئاماژە بۆش دەکات دەکرێت بەشێکی زۆر لە دەستگیرکراوان بە ئازادبوون بە مرد ئازاد بکرێن و قەرەباڵغی زیندانەکان بە شێوێکی زۆر کەم بکرێتەوە. ئێمە وەکو لیژنەی کاروباری کۆمەڵایەتی و داکۆکی لە مافی مرۆڤ بەندەژێک بڕیارداری ئەو لیژنەیە بە ئەرکی بەرپرسیارەتیم زانی کە یادداشتێک ئاراستەی سەرۆکایەتی بکەم کە کۆبوونەوەکانی ڕابردوش دەوام کردووە لە سەرۆکایەتی کە کۆبوونەوەیەکی تایبەت بە بارودۆخی چاکسازیەکان ئەنجام بدرێ بەداخەوە ئەنجام نەدرا. ئەمڕۆ بۆی چۆنەڵی وەکو بەڵگەیە کە یادداشتمان ئاراستەکرد و ئێستاش حالیان لە بەدواداچوونان راپۆرتی ئاراستەی سەرۆکایەتیەکەین هەم یادداشتەکە و هەم راپۆرتەکە هەردووکی ئامادە بێ بۆی داوای چوار وەزیری پەیوەندیدارمان کردووە بۆ ئەوەی زۆرێک لە گرفتەکانی چاکسازی چارەسەر بکرێت. لە چەند ڕۆژی ڕابردوو لیژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان سەردانی هەردوو چاکسازی دهۆکیان کرد. بە وتەی جێگری سەرۆکی لیژنەی مافی مرۆڤیش زیندانیانی دهۆک تووشی حساسیت بوونە و پێویستە چارەسەر بکرێن جاچ بە دروستکردنی چاکسازیەکی تر یاخود ئازادکردنیان بێت. بە هەر ڕێگەیەک بێ بێ ئێمە بیر لەوە بکەینەوە کە چارەسەری ناو ئەو چاکسازیانە بکرێت و ئەو قەرەباڵغێ زۆری کایە عیلاج بکرێت. ئەمە یەکێک لە خاڵەکانە. خاڵێکی تر ئەوەیە کە هەندێک لەوانەی کە لەوێن تووشی حساسێت و ئەوانە بوون کە ئەمەش پێویستی بە عیلاجی زیاتر هەیە بە دابینکردنی دکتۆر و پێداویستی تەندروستی زیاتر هەیە کە ئەبێت چارەسەر بکرێن. داوامان کردو سەرۆکایەتی پەرلەمان دانیشتنێکی تایبەت بە چارەسەری چاکسازیەکان بکە کە پێویستی بە راپۆرتە بۆیە گرنگە سەردانەکان تەواوکەین و بتوانین ئەو راپۆرتە بە تێر و تەسەلی ئامادە بکەین لەو بارەوە. بە گوێرەی زانیارەکان لیژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان لەم هەفتەیەدا سەردانی چاکسازیەکانی هەولێر و سلێمانیش دەکات و دواتر بە راپۆرتێک و بە ئامادەبوونی وەزیری ناوەخۆ و وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی و وەزیری تەندروستی و وەزیری داد کۆبوونەوەیەک لە بارەی ئەو چاکسازیانەوە ئەنجام دەدرێت. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.